ساڵانە لەگەڵ هاتنی وەرزی هاوین و گەرما، ئاگرکەوتنەوە و گرگرتن و سووتانی شاخ و پاوانەکانیش زیاد دەکات. وتەبێژی بەرگری شارستانی سلێمانی ڕایدەگەیەنێت ئەم ساڵ ئاگرکەوتنەوە زیادی کردووە بە بەراورد بە ساڵانی ڕابردوو. لەم ساڵدا لە سلێمانی تا ئێستا 1350 حاڵەتی ئاگرکەوتنەوە ڕوویداوە. بەتەنها ئاگرەکانی پوش و شاخ و دەشتی ئەم ساڵمان 1350 حاڵەت بووە هەتاکو ئەمڕۆ کە لە دوامەوە بەڕستانەیەم. ئەم ئاگرانە زۆربەی زۆریان لە ناوچە شاخاویەکان بوون. بەداخۆم ساڵ ڕێژی ئاگرکەوتنەوەکان لە ناوچە شاخاویەکان زیاترە. ئەویش هۆکاریە هۆکارەکانە بەهۆی ئەو تەجاوزە زۆرەی کە لەسەر مڵکی گشتیەکرێ بە تایبەتی ئەگەرێ من ناوچە شاخاویەکانی وەکو بنمونا ئەگەر وەکو گۆیژە و ئەزمەر بێنینەوە. زیادبوونی ئاگرکەوتنەوەکان و زیانگەیاندن بە سروشتی جوانی کوردستان، نەقیبڕێکان و تەبێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانی دەڵێت هۆکارەکەی دروستبوونی قەرەباڵغیە لە کەژ و کێوەکان و بەجێهێشتنی پاشماوەی ئاگر و بەرزبوونەوەی پلەی گەرما هۆکارن بۆ دروستبوونی ئاگر. ئەو ناوچانە مەبەستی گەشتیاری یەکی شکێ لە هۆکارەکان، جێشتنی پاشماوی ئاگرێکی شکێ لە هۆکارەکان، فرێدانی جگەرم، فرێدانی ئەو خاشاکە و بتڵ و پاشماوانەی کە ئەو سەیرانە ئەو هاوڵاتیانی کە مەبەستی گەشت ئەو ناوچانە بەکارێن، بەرزبوونی پلەکانی گەرما، کۆبوونەوەی لە شوشەیەکا وەکو زەڕەبینی لێ ئەمەجێکی شکەکەی لە هۆکارەکان. ئەمانە زۆربەی زۆری ئەو هۆکارانن کە دەبنە هۆی ڕوودان. بەداخەوە ئەگەر لەسەر ئەمە ئاوا بەردەوام بێت بۆ چەند ساڵێکی کە ئەو شاخە ڕوتەنیە بێت، هیچ جارێکی پێوە نامێنێ. ئەمە بەڕاستی ئەبێ ئاوڕێکی جددی لێ بنێنەوە و هۆکاری سەرێکی ئەم ڕووداوانە ئەم حاڵەتانە بوو. دروست نەکردنی ئاگر بڕ لە مانگی سیایەکی شکێ لە هۆکارەکان. هەر ئاگرکەوتنەوەیە کە دروست دەبێت لە دوای خۆی چەندین زیان بە ژینگە و سروشتی کوردستان و ئەو ناوچەیە دەگەیەنێت. بۆ ئەوتەبێژی بەرگری شارستانی سلێمانی دەڵێت لە دوای ئاگرەکان چەندین گیاندار و باڵندە دەسووتێن، بێجگەلەوەی ژینگە و سروشتی کوردستان دەشێوێنێت. گیانەکان زۆر زۆرن، بەتەنها ژینگە نیە، ئەو خشۆکانە، هەموو ئەو ئاژەڵە کێویانە هەموو زەرەرمەند دەبن، ئاوی ژێرزەوی زەرەرمەند دەبێ لە دوای ئەوەش ئەساسەکەی کە ژینگەکەی هەر هەموو زەرەرمەند دەبن. ئەگەر ئاگرکەوتنەوەکان بەردەوام بن و ڕێگە چارەی بۆ نەدۆزرێتەوە، ئەوە لە چەند ساڵی داهاتوو زیانی گەورە بەر سروشت و ژینگەی کوردستان دەکەوێت کە لە کۆتاییشدا نەمانی ژینگەیەکی تەندروست و سروشتێکی جوان دەکەینە دیاری بۆ نەوەی داهاتوو. بۆیە دەبێت هەمووان لای خۆمانەوە ببینە ژینگە پارێز تا لە کۆتاییدا ژینگە و سروشتێکی تەندروست ڕادەستی نەوەی دوای خۆمان بکەین. پێشڕەو مەجید، گەلی کوردستان، سلێمانی.